ئیسترۆجین یەکێکە لە هۆرمۆنە سروشتیەکانی لەشی مرۆڤ و ڕۆڵێکی گرنگی هەیە لە زیندە چالاکیەکان. جگە لە کاریگەریەکانی لەسەر جەستە، ئەم هۆرمۆنە کار دەکاتە سەر دۆخی دەروونی و یادی مرۆڤ. ئیسترۆجین بە هۆرمۆنی مێیەکی ناسراوە و سیفاتە دووەمییەکانی مێینە دروست دەکات وەک گەورەبوونی مەمک و سووربوونەوەی پێست، ناسکبوونی دەنگ و فراوانبوونی حەوز، بەڵام ئەم هۆرمۆنە تایبەت نییە بە خانمان. لە نێرینە و مێینەدا هۆرمۆنی ئیسترۆجین هەیە و ڕۆڵی هەیە لە زیندەچالاکییەکانی هەردوو ڕەگەز. هێلکەدانەکان، جووتەگونەکان و ڕژێنەکانی ئەدریناڵین، ئیسترۆجین لە لەشی مرۆڤدا بەرهەمەیەنن. سێ جۆر لە ئیسترۆجین لە لەشی مرۆڤدا هەیە، ئیسترۆن، ئیسترادیۆل، ئیسترۆیۆڵ. ئیسترادیۆڵ بەهێزترین و چالاکترین جۆری ئیسترۆجینە لە لەشی مرۆڤدا. کاریگەریەکانی ئیسترادیۆڵ لەسەر لەشی مرۆڤ ئەمانەن. ئیسترادیۆڵ گەشەی سروشتی ناوپۆشی ڕەحم دروست دەکا. گەر ڕێژەی ئیسترادیۆڵ لە سروشتی تێپەڕێت یان پرۆجیسترۆن ڕێگری نەکات لە زیادبوونی، ئەگەری شێرپەنجەی ناوپۆشی ڕەحم زیاکات. ئیسترادیۆڵ قەبارە و چڕی شانەکانی مەمک دەپارێزێ، بەڵام زیادبوونی هۆرمۆنەکە لە سەرەوەی پێویست مەترسی دروستبوونی هەندێک جۆری شێرپەنجەی مەمک زیاکات. زیادبوونی ئیسترادیۆڵ لە سەرەوەی ڕێژەی پێویست ئەگەری ئازاری مەمک زیاکات.